ئەگەر گلاسی ئاوت لە دەستە مەخۆوە دانێ و سەیری ئەم ڤیدیۆە بکە. بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵڵا. بەڕێزان، دیسانەوە من نیهاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕونیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەی کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتیش چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload دەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێ ڤیدیۆکان ببینیت. بەڵێ هاوڕێیان، ئەمڕۆش هەموێ جزدانێکی پارە بێوە بناسێنم کە ئێوە بە ناونووسینێکی بەسیت لە ئایندەیەکی نزیکدا توانن 50 دۆلاری وەربگرن. بەڵام پێش هەموو شتێک هاوڕێیان، تکایە ڤیدیۆەکەی بە پێش مەیەخن، چونکە شتە گرنگەکان لە ناوەڕاستیان ڤیدیۆیان باس کردووە. تکایە بە جوانی سەیری ئەم ڤیدیۆ بکەم بۆ ئەوەی هەڵە نەکەن. بێ ئەوەی ڤیدیۆکەی درێژ بکەمەوە، ئەچینە سەر مۆبایلی بەڕێزانم، ئەچیتە سەر ئەسواقی مۆبایلەکەت و coin wallet ئەنووسی. بەڕێزانم، coin 98 wallet، هەر بەم شێوەیە، coin 98 wallet، لۆگۆیەکەش بەم شێوەیە. بەڕێزانم، لێرانە install ەکەی بۆ ئەوەی app ەکە لە ناو مۆبایلەکەت install بێ و دواتر پێتان نەریم کە چۆن ئەتوانن ئەم airdrop ە بەدەست خۆتان بهێنن. چاوەڕێکەین تاکو app ەکە install ە بێ لە ناو مۆبایلەکەم. ئەمەش جزدانێکی پارەیە هاوڕان، هەروەکو Trust Wallet ی wallet ە و ئێوە بە ناونووسینێکی بەسیت ئەتوانن 50 دلاری وەربگرن. چاوەڕێکەین کەمێکی تر. rank ەکەش زۆر باشە لە گوگل هاوڕان، هەروەکا بینن 4.4، واتە خەڵکێکی زۆر ئەم app ەی download کردووە. کەمێک چاوەڕێکەین. بەرنامەکە ئەکەیتەوە کاتێکە download ت کرد یاخود install ت کرد. هاوڕێیان، لێرانە زمانەکانن. هاوڕێیان، زمان ئینگلیزی هەلەبژێرن. لەسەرەوە ئەچیتە پێشەوە، کەمێکی تر چاوەڕێەکەین. لێرانە OK ەکەی بەڕێزانم. کاتێک کە کلیک لەسەر OK ت کرد بەڕێزانم، لێرانە PIN code هەیە، کلیک لەسەر PIN code یەکەی، شەش ڕقەمێک دانێی، واتە وشەی نهێنی، و کلیک لەسەر OK ەکەی. ئەو شەش ڕقەمەت لەبیر بی هاوڕێیان، بۆ ئەوەی لەبیر نەکەی هەموو جارێ بەو شەش ڕقەمەی بچتە ژوورەوە. بۆ ئەوەی airdrop ەکەی بەدەست بێنین، لای چەپی wallet ەکە شکلی مرۆڤێک هەیە، هەروەکە بینن لێرانە بەڕێزان لەسەرەوە، کلیک لەسەر یەکەی. یان ئەتوانی ئیمەیلێک دانێی یاخود ژمارە تەلەفۆن. ئیمەیلەکەی خۆت بێ، لەژێر کۆنتڕۆلی خۆت بێ، چونکە دواتر کۆدێک بۆ ئیمەیلەکەت ئەچێت ئەبێ داخیلی بکەی هاوڕێیان. دواتر لەسەر continue کلیک ئەکەی. کاتێک کە ئیمەیلەکەت داخیل کرد، لێرانە ئەبی بچی جیمەیلەکەت بکەیتەوە و کۆدێک بۆ جیمەیلەکەت چوە، ئەبێ بێ لێرانە داخلی بکەی. بچین جیمەیلەکەی بکەینەوە بۆ ئەوەی زیاتر بۆ ڕوون ببێتەوە. ئەو جیمەیلەی کە ناونووسینت کردووە ئەکەیتەوە بەڕێزانم. لێرانە باچم جیمەیلەکەی بکەمەوە. بەڕێزان، هەروەکا بینن لێرانە جیمەیلەکە ناهاتووە. بۆ ئەوەی ئێوە جیمەیلەکە بزانن هاتووە، ئەبی بچنە سەر بەشی spam لە ناو جیمەیلەکەتان. بەشێک هەیە هاوڕێیان کە spam ە، بەشی spam ئەوە تا بەڕێزانم لێرانە بە ئینگلیزی spam نووسرایە. ئەوە یەکەیتەوە جیمەیلەکە چوویتە ناو بەشی spam، ئەوەی لەبیر نەکەن. ئەچیتە سەر بەشی spam، هەروەکوە بینن لێرانە coin 98 verification email، ئەوە یەکەیتەوە بەڕێزانم. ئەو کۆدەی کۆپیەکەی و لەسەرەوە دانێ، کۆدەکە لێرانە دانێ بەڕێزانم. لێرانە زۆر گرنگە، تکایە referral code. من referral code ێک لە ژێرم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب. referral code ی من یەک دوو نەفرێک ناونووسین بکەن، هیچ پێویستیم نییە هاوڕانکە ئێوە بێن بە referral code ی من ناونووسین بکەن، بەڵام یەک دوو نەفەرتان. بە referral code ی من ناونووسین بکەن بۆ ئەوەی لێرانە دانن، چونکە ئەگەر referral code ەکە لێرانە دانەنێن ناتوانن airdrop ەکەی بەدەست بهێنن. واتەوە زۆر گرنگە من code ی referral ی خۆم لە ژێرم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب لێرانە دانن بەڕێزان بۆ ئەوەی 50 دلارەکەی وەربگرن. ئەگەر code ی referral دانەنێن لەو بەشەی ئێوە ناتوانن 50 دلارەکەی وەربگرن، واتە زۆر گرنگە دوو کەس لە ئێوە با لە code ی referral ی من ناونووسین بکات لێرانە دانێ. بەڕێزانم ئێوە توانن code ی referral ەکانی خۆتان لەژێر ئەم ڤیدیۆی دانن، زۆر عادیە بەڕێزانم بۆ ئەوەی خەلکانێک بێن بە code ی referral یەوە ناونووسین بکەن. واتە پێویست ناکات بە code ی referral ی من ناونووسین بکەن، بەڵام یەک دوو نەفەر یەکەم جار بە ناونووسین بکات و code ی referral ی خۆتان لە ژێرم ڤیدیۆی دانن بۆ ئەوەی ئێوەش لە ڕێی code ی referral ەکانتان کەمێکی تر لە ڕێی referral ەکانتان لەم airdrop ەی سوودمەند ببن. code ەکەش لێرانە دانەی و دواتر لەسەر verify click ەکەی. کاتێکە کلیکت کرد بەڕێزانم لێرانە ناوێک، لێرانە نازناوێک، وشەی نهێنی بەڕێزانم کە بەقووەت بێ، وشەکی بەقووەت دانێن بەڕێزانم بۆ ئەوەی هەک نەکرێ. دووبارە هەمان وشەی نهێنی لێرانە دووبارە ئەکەیتەوە و دواتر لێرانە بەڕێزانم تەماشا ناوەکە قبولی نەکردووە، ناوەکی باش دانێن. ئەگەر ناوەکە قبولی نەکرد بەڕێزانم ناوەکی خارجی دانێن، زۆر عادیە. نێستا سێباستیانم دانا قبولی کرد و لەسەر enjoy click ەکەی. بەڵێ بەڕێزانم هەروەکو بینن ئێستا من هاتمە ناو wallet ی خۆم. لەم wallet ەی لێرانە بەشی add wallet ەیە، کلیک لەسەر add wallet یەکەی multi-chain بەڕێزانم، کلیک لەسەر multi-chain یەکەی هەر بەم شێوەیە. کاتێکە کلیکت کرد لێرانە create ەیە، ئەچیتە سەر بەشی create لای چەپی لە خوارەوە لای چەپی wallet ەکە، کلیک لەسەر create ەکەی. لێرانە ناوێک بوو هاوڕیان، ناوێک بوو wallet ەکەت دانێ، لێرانە ناوی خۆشت بی زۆر عادیە. من ئێستا بوو نمونە نیهات معین ئەوە ناوەکەم دانا و دواتر لەسەر next click ەکەم. لێرانە بەڕێزانم تکا ئاگادار بن 12 وشەتە دەتێ لە لەسەرەوە کە ناوت دانا لە خوارەوە 12 وشەتە دەتێ. ئەو 12 وشەیە بنووسە لە دەفتەرێک یاخود لە شوێنێک خەزنی بکە بۆ ئەوەی هەر کاتێک کە تۆ مۆبایلەکەت گۆڕی یاخود جیازەکەت گۆڕی دیسانەوە توانی باو 12 وشەی هەر وەکو Trust Wallet ی بەڕێزانم لە جیاکی ئەمن دانێن دیسانەوە باو 12 وشە بچیتە ژوورەوە و بچیتە ناو حسابی خۆت. واتە ئەو 12 وشەیە زۆر گرنگە. لە خوارەوە دیسان بەڕێزانم ئەو 12 وشەی دانێی لێرانە کاتێک کە کۆپیت کرد تەنها پێویستە لە خوارەوە دابنێی paste یەکەی 12 وشەکە دێتە خوارەوە، بەڵام لەبیر نەکەن ئەو 12 وشەی بنووسن لە شوێنێک هەروەکو گوتم. کاتێک کە 12 وشەکەت لە شوێنێک نووسی یاخۆ خەزنت کرد لێرانە کۆپی هەیە، کۆپیەکەی و دیسانەوە 12 وشەی لە خوارەوە ئەنووسی. ئەو سێ وشاییەی پڕەکەی بەڕێزانم هەروەکو من لێرانە و دواتر لەسەر create wallet click ەکەی. کەمێک چاوەڕێکەین لێرانە کەمێک تاخیرە بی هاوڕێیان. پاش تقریبای یەک دوو دقە هاوڕێیان چاوەڕێکردن ئێستا من wallet ەکەم تەواو دروستم کرد بۆ ئەوەی ئێوە airdrop ەکەی بەدەست بێنن. دیسانەوە چنە سەر ئەو بەشەی بەڕێزانم لای چەپی شکلی مرۆڤێکەیە لێرانە هەروەکوا بینن لەژێر ناوەکەم لێرانە بەڕێزانم invite code ێکەیە، ئەوەی کۆپیەکەی هەروەکو گوتم هەمووتان ئەتوانن invite code ی خۆتان لەژێر ئەم ڤیدیۆی دانێن بەڕێزانم لەژێر خودی ئەم ڤیدیۆیە بۆ ئەوەی خەڵکانێک بێن بە code ی invite یەوە ناونووسین بکەن. زۆر عادیە برا بەڕێزەکانم، هەروەکو گوتم تەنها یەک دوو نەفەر پێویستە بە code ی invite ی من ناونووسین بکات و ئێوە code ی invite ەکەتان دانێن بۆ ئەوەی خەڵکانێک لە code ی invite ی ئێوە ناونووسین بکە و هەروەها لە ڕێی referral ەکانەوە ئێوە بتوانن زیاترین قازانج بکەن. code ی invite ی خۆتە کە بدەی بە هاوڕێیانت، لێرانە username ی خۆت کە من ئەو ناوەیە بەڕێزانم، هەروەها لێرانە referral چەند referral ت هەیە لێرانە پێشان نەدە. setting لێرانە تۆ توانی زمان و پەسوێرد و وشەی نهێنی گۆڕانکاری تێدا بکەیت. لێرانەش ئەو ئیمەیلە کە ناونووسینت کردووە بەڕێزانم. لێرانە کاتێک کلیک لەسەر referral program یەکەی referral code بەڕێزانم ئەگەر لە بیرتان بێ لە پاشەوەی کە ئیمەیلەکەتان داخل کرد بەشی referral code هەبوو کە ئەگەر ئەو referral code ەی ئەگەر لە بەشی یەکەمە داخلتان نەکردیە بۆ ئەوەی 50 دلارەکەی بەدەست بێنن زۆر ئاساییە بەڕێزان. دیسانەوە لێرانە لەسەر. بەشی referral کاتێک کلیکەکەی ئەتوانی دیسان لێرانە داخلی بکەیت کودی invite ەکە واتە ئەگەر لە یەکەم هەنگاو داخلتان نەکرد ئەتوان لێرانە لە هەنگاوی دووەم کودی invite ەکەی داخل بکەم بۆ ئەوەی لە 50 دلارەکەی بێبەش نەبن و airdrop ەکەی بەدەست بێنن. کاتێک کە کودی invite ەکە داخل کرد، لەسەر submit کلیکەکەی. بەڵێ هاوڕێیان، ئەوە wallet ەکە هەروەکو گوتم هەروەکو Trust Wallet ە کە airdrop ەکەی دیار نییە کەی 50 دلارەکە ئەدە. قەوڵ وایە کە چەندین دراوتان بداتێ، بەڵام بایی 50 دلاری بی و ئێوەش ناونووسینەکەی بکەن و ئەپەکە دابەزینن بۆ ئەوەی لە داهاتووەکی نزیکدا لێرانە 50 دلارتان بۆ زیاد ببێ. بەڵام سەتا سەتە هاوڕێیان ئەم wallet ە، واتە 50 دلارتان نەدەتێ، دڵنیابن لەوەی. بەڵام airdrop ەکەی دیار نییە کەی 50 دلارەکەی دێتە ناو wallet یەوە. بەڵام لەبیر نەکەن بەڕێزانم کودی invite ەکەی داخل بکەن بۆ ئەوەی ئێوە بتوانن 50 دلارەکەی وەربگرن. نامەوێ ڤیدیۆکەی زۆر درێژ بکەمەوە، تەنها ئەوەندە بوو. هەروەکو گوتم بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەمەوە، لێرانە کۆتایی بە ڤیدیۆکەی دینم. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود ببێ. هاوڕێیان، ببورن کە ڤیدیۆکەم درێژ کردەوە، بەڵام پێویست بوو شتە گرنگەکان لە ناو ئەو ڤیدیۆی بۆ ئێوە باس بکەم بۆ ئەوەی ئێوە هەلە نەکەن. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتوب لە ژێرم ڤیدیۆی بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوای یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەڵ.